لە ماوەی ڕابردوودا کۆمەڵێک ڤیدیۆ ئاری بڵاوکرایەوە تایبەت بوو بە کۆمەڵێک لە ناوچەکان لە ئۆکراین کە نیشانی ئەدا خەڵکانێک کە لەو وڵاتەیا هونەردۆستن زۆر بە خەمی ئەوەن کە ئەو پەیکەرانەی کە لە نێو شارەکانا هەیە و هەندێکیان مێژوویەکی یەکجار دوور و درێژیان هەیە ئەمانە پارێزراو بن یاخود هەر نەبێ نەبێ زیانێکی کەمتریان بەربکەوێ هەر بۆیە بۆ نموونە بە پلاستیکی ئەستوور و بە قوماش یان بە گوێنیان ئەهێنا فڕیان ئەکرد لە خۆڵ و لە چەولم و ئەمانە دەوران دەوری پەیکەرەکانیان بەمانە داپۆشی بۆی کە پارێزراو بن. جا ئەمەم بۆیە باس کرد بۆتان، ئەمە مەبەستم لێی ئەوە بوو کە وەک بیانوویەکی بچووک ڕەبتی کەینەوە بە تەوەرەکەی ئەمڕۆی خۆمان. لە کوردستانی خۆشمان کۆمەڵێک پەیکەرەی جوانمان هەیە لە شوێنە گشتییەکان، هەرچەند لەوانەیە لە ڕووی مێژووەوە ئەوەندە مێژوویەکی کۆنیان نەبێت، بەڵام لە ڕووی گرنگی و لە ڕووی ئەوەی کە خەریکە بەشێک لە کەلتووری ئێمە یان کارە هونەرییەکانمان نیشانەدات، گرنگی خۆی هەیە. جا لە ئێستایا ئێمە زۆر جار ئەبینین ئەم پەیکەرانە ئاری لە شوێنە گشتیەکانە بەداخەوە دوای فەترەیەک ئەو جوانی و ڕەونەقەی خۆیان نامێنێ. ئەم پرسیارە یان ئەم گلەییە لای هاووڵاتیان دروست ئەکا بۆ کارە هونەریەکانی ئێمە بە تایبەت پەیکەرەکان لە دوای فەترەیەک کواڵیتیەکەی بەم شێوەیە ئەشێوێت یان کواڵیتیەکەی نامێنێ. لەسەر ئەم بابەتە ئەمانەیە قسە بکەین هۆکاری ئەم بابەتە چیە وە چی بکرێت بۆ پاراستنیان لە لای خۆشمان هەر بۆیە میواندارەتی خاتوونی بەڕێز پەری عەبدولواحیدمان کردوە کە بەڕێزیان ماستەریان هەیە لە بواری پەیکەرسازیا خاتوو پەری سڵاوت لێ بێت زۆر بەخێر سڵاو لە ئێوەش زۆر سپاس دەکەم زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. سەبارەت بەو پرسیارە ئەکرێ یەکەم جار باسی مێژووی هونەر بکەین یاخود باسی دروستبوونی پەیکەر و پەیکەرسازی لە ناو کوردستانە لەسەر لە گۆڕەپان و لە شەقامەکانە باس بکەین. بەڕای من مێژووێکی ئەونە کۆنی نییە کە خەڵکی ئێمە بەمە ڕانەهاتووە، نەبووتە کولتوورێکی تەواوەتی لە لای خەڵک. ڕاستە ئەتوانین بڵێین شارستانێتی پەیکەرسازی هەزاران ساڵ پێش ئێستای، بۆ نمونە بەڵگەمان بۆ ئەوە ئەو ئەشکەوت و ئەشکەوتی قسخاپانە نەرامسینە ئەو پەیکەرانەی کە لێ ماونەتەوە، بەڵام وەکو هونەری پەیکەرسازی یاخود کارکردنی پەیکەرسازی ئەتوان بڵێم گەڕێتەوە بۆ ساڵی 70ەکان. لەوە پێش ئەوەشمان هەیە بەڵام کەم کەمن. بۆ نمونە هونەرمەند سمە بولبولمان هەبوو کە کۆمەڵێک ئیشی بچووکی ئەکرد لە دوکانەکەی خۆیان و بژێویەکی ئیشی پیا کردووە. عەتا قەزازمان هەبوو یاخود جابر پیداوردمان هەبوو کە کۆمەڵێک پەیکەری لەسەر یاریگای هەولێر دانا. ئەمانە شتی تاک و کەم بوون کە شتێکی زۆر بەرچاو و گەورە نەبوون. هەتا دواتر لە ساڵی هەشتاکانە کە پەیمانگای هونەرە جوانەکان دروست بوو، کۆمەڵێک پەیکەرساز ئیشیان تیا کرد. وەکو ئەزان کۆمەڵێک فولکە دروست کران، فولکەکانی لەناو سلێمانییە. یەکێک لەوانە فلکەی کاوە بوو، فلکەی ئاسکەکان، خاڵە حاجی، زۆربەی گۆزەکان یاخود دەستەکە، کۆترەکە، زۆر بوون فلکەکان، بەڵام بەداخەوە هیچی نەماوەتەوە، کە ئێستاش ئەو شوێنە هەر بەو ناوەوە بەناوبانگە، یانی ئەم جیلەی ئێستا وێنەی ئەو ئیشەشی نەبینیوە، بەڵام کە ئەڕۆی بۆ ئەو شوێنە عینوانەکەت هەر بەو شێوە ئەیەنێ، یانی ڕوحیەتی ئیشەکە ماوەتەوە. قسەیەک لەسەر ئەوە بکەین، بەڕاستی زۆرم مەبەست بوو قسەت کرد. ئەم شوێنانە ئێستاش بەو ناوانەوە بانگ دەکرێن. ناکرێت وەزارەتی ڕۆشنبیری لایەنێکی پەیوەندیدار بیر لەوە بکاتەوە جارێکی تر پەیکەرێکی لەو شێوەیە دروست بکاتەوە لەم شوێنانە؟ من ئێستا ویستم باسی ئەوە بکەم کە چۆن لە ئۆکرانیا وەکو جەنابت ئاماژە پێ کرد چۆن لەوێ پارێزگاریان لە پەیکەرەکانی خۆیان کرد، لێرە ئێمە چیمان کرد؟ ئێمە ئەو فلکانە کە بوو چۆ ناو خەڵکەوە، یانی خەڵکەکە مەنتیقەکەی بەو شتە ئەناسی هەتا ئێستەش، بەڵام لەگەڵ نۆژەنکردنەوە یاخود بڕیارێکی مرور بوو پێم وابێ فلکەکان لابران، پەیکەرەکانیش لابران، ڕوخێنران، شکێنران، یەعنی نەیان ئەتوانرا بپارێزرێ بە شێوەیەکی تر یان بگوازرێتەوە بۆ شوێنێکی تر بە شێوەیەک لە شێوەکان، بەڵام هەموو لەناوبران. بۆ نمونە پەیکەری زۆربەی ئەو پەیکەرانەی کە لەناو شارا هەبوون بەو شێوە یان بە بیانووی نۆژەنکردنەوەی شوێنێک یاخود نەگونجاندنی لەگەڵ جادەیەک بەم شێوەیە لابران کە پەیکەری جوانیش بوون و بەڕاستی لەگەڵ خەڵکا تێکەڵ ببوون. یەکێک لەو پەیکەرانە کە هەمان بوو لە دووڕیانەکە پەیکەری ئەسپەکان بوو. ئەسپەکە هینیشمان هەبوو، ئەمەی ژنان بوو، ئەوەی پەیکەرەکەی ئازادی بوو، ئازادی ژنان بوو، ڕاستەکەی هی مامۆستا زاهیر بوو، زاهیر سدیق بوو، ئەویش لابرا بە بیانووی کە پردەکە دروست کرا، بەڵام ئەکرا پەیکەرەکە بپارێزرێ لە دواترا شوێنێکی باشتری بۆ دابنرێ، ئەمانە مێژوویان دروست دەکرد. ئێستا من ناتوانم تازە ساڵ ئیشێک دروست کەمەوە ئەگەر هەمان ئیشیش بێ ئەو مێژووی نییە کە لەو سەردەمەوە دروست بوو، ئەو ڕەسەنایەتی نییە. یعنی ئێمە ئەکرێ بڵێین لایەنی پەیوەندیدار یاخود دەسەڵاتداران هێشتا ڕوحێتی هونەریان لەلا دروست نەبووە، یعنی ناتوانن، یعنی بە گرنگیەوە سێری ئەو پەیکەرە ناکەن وەکوی کە من بە گرنگیەوە سێریەکەم یاخود ئێوە بە گرنگی سێریەکەن، پێم وایە ئەوان بەو گرنگیە سێری ناکەن. باشە گرنگی پەیکەر چییە؟ سەمبوون کەسێک گوێی لێمانەوە ڕاستە لە ناوەوە زانیمان کە شوێنێکی پێناسرێتەوە لە ڕووی ئێستا بۆ نموونە ئەوەی باسمان کرد فلکەکە گرنگی ئەوە چی بوو؟ ڕازاندنەوەی شار بوو، دانانی عینوانێک بوو بۆ ئەوێ، بەهای هونەری یاخود زۆر جار تۆ کەسێک لە دەرەوە یەتە ناو ئەم وڵاتە یەکەمین شت کە ئەیبینە چاو ئەگێڕێ بۆ هونەر ئەگەڕێ بزانە ئەم وڵاتە هونەری چی تیایە بەڵام ئەبینی یانی وڵاتەکەمان پێشکەوتووە لە ڕووی بیناسازی لە ڕووە بەڵام لە ڕووی هونەرەوە کەمە، ئەوەشی ئێستا ئەکرێت زیاتر هەوڵی تاکە کەسیە یان شەخسیە، پۆترێتە دروستەکرێ، بەڵام یانی بەو شێوە ئیش کردنێکی لەسەر یانی بۆ نمونە ئەو پەیکەری بەڕێزت باسی کرد لە ئۆکرانیا پەیکەرێکە لە کاتی جەنگا دروست کراوە چەندین ساڵی خایاندووە بە برۆنز دروست کراوە کۆمەڵێک figure ی زۆر زۆرە ئەمان هاتوون کە دایان پۆشی بۆ ئەوەی سەرنجی دوژمنیش ڕانەکێشێ هەر نەبێتە سەرنجیان و ئەو پەیکەرە لەناو برێ. بە کۆمەڵێک فەردە هەمووی داپۆشرایەوە زۆرێک لە پەیکەرەکانی بەڵام لای ئێمە بەداخەوە بەو شێوەیە نییە بە پێچەوانە ئێستا بۆ نمونە پەیکەرێکمان هەیە پەیکەری گۆرانی شاعیرمان هەیە لە مۆزەخانەی سلەیمانی ئێ نازانم نۆژە نەکرێت چی ئەویش لە ڕێک لە ژێر ئەو هەڕەشەیە کە لا ئەبرێ ئەو مێژوویەکی خۆی هەیە بەڕاستی تۆ ئەوە لا ئەبەی لەویا جارێکی تر پەیکەری گۆران دروست ئەبێ بەڵام تازەیە ئەو مێژووی نیە یانی تۆ مێژووی خۆت بە دەستی خۆت ئەسڕیتەوە. واتە پەیکەریش ئەبێ بە ماتریاڵێکی مێژوویی، ئێستا بۆ نمونە زۆر جار باس لە بابەتێک دەکەن ئەڵێن ئەدۆزرێتەوە 200 ساڵ بەسەر تەمەنەکەیا تێپەڕێ ئیتر ئەمە وەکو بابەتێکی مێژوویی مامەڵەی لەگەڵا ئەکرێ وەکو بابەتێکی بابەتێکی بەڵێ هەر وەکو وتم ئەشکەوتی قسقاپانە، نەرامسینە، ئانوبانیتی ئەمانە هەمووی پەیکەرن پاشماوەی هونەرین یانی مێژووی سەدەیەک و مێژووی ئەو ناوچەی پێوە ئەناسرێتەوە یانی تۆ کە لێی ئەکۆڵیتەوە لە مێژووی ئەو شوێنە ئەو پەیکەرە یانی تۆ لێکۆڵینەوە لەسەر پەیکەرەکە ئەکەی کەواتە هونەر خۆی بەشێکە لە مێژوو. وایە جا خاتوو پەری ئێمە هەندێک جار لانەیە ئەم پرسیارەش لای هاوڵاتی دروست بێت کە ئەڵێن ئەو کەرەستەی کە پەیکەرەکەی پێ دروست دەکرێت لانەیە بۆ نمونە بۆ کەش و هەوای ئێمە بۆ ئەم شوێنەی کە ئێمە تیا ئەژین گونجاو نەبێت بۆیە ئەوە نەزوو لانەیە پەیکەرەکە لە ڕووی quality یەوە لە ڕووی ڕەواڵەتەوە تێکەچێت ئێستا ئەو باسی لاینەو کرد جەنابت کە پێویست دەکات چاودێریەک هەبێت بۆ پاراستنیان بەڵام ئەوەشی کە ئێمە هەمانە ئەو quality ی دوای فەترەیەک لە دەست ئەدات ئەو جوانیەی نامێنێ ئەم بابەتە زیاتر لانەیە ڕووبەڕووی خاوەن با بڵێین پەیکەرەکە بێتەوە ئەو کەسەی کە دروستی کردوە لەسەر ئەم بابەتە جەنابت ئەڵێی چی؟ پێشتر ئێستا یەکێک لەو پەیکەرانی کە دروست کراوە زۆر لە کۆنا پەیکەرێکی پیرەمێرد بوو لە نزیکی باخی گشتیەوە دانرا هی عەتا قەزاز بوو لە ساڵی 1058 بۆ 60 ئەوانە دروست کراوە بەڵام لەبەری بە بۆرێک دروستی کرد چەند ساڵێک دوای ئەوە بارانا و تێکیا و پەیکەرەکە لابراوە بەڵام بۆ ئەم سەردەمە ماتریاڵی زۆر جۆراو جۆرمان هەیە کە هونەرمەند دەتوانێت ئیستفادەی لێ کا بەڵام کاتێ تۆ پەیکەرێکت لێ داوە ئەکرێ یاخود بۆ جێگەیەک ئیشێک ئەکەی ئەو بودجەی کە ئەوان دابینی ئەکەن ئەوە دیاری ئەکات تۆ چ مەوادێ بەکارەهێنی زۆر جار چونکە خۆت ئاگادارم مەسەلەن برۆنز بودجەیەکی زۆر زۆری ئەوێ لە چاو کە پەیکەرێ بە fiberglass بکرێ یاخود بە چیمەنتۆ بکرێ ئیتر عاتەن بودجەیەکی زۆریش بۆ پەیکەر دابین ناکرێ لەبەرئەوە زیاتر هونەرمەندەکان پەنا بەنە بەر fiberglass یاخود چیمەنتۆ لە ئێستا زیاتر fiberglass ە لەبەرئەوەی هەم ئاسان بەردەست دەکەوێت توانی پیایکی هەم بەکارهێنانەکەشی ئاسانترە و ئەژمێنێتەوە لە تا 15 ساڵێک بە جوانی ئەمێنێتەوە بەڵام هەموو پەیکەرێک پێویستی بە نۆژەنکردنەوەیە ساڵانە. شاتم باسی ئەوە بکەم کە زۆر جار لانەیە ئێستا باران بارینە، بەرکەوتنی زەبرە، ئەمانە لانەیە هەر زووتر لە 15 ساڵەکەش هەر هەر شتێک کە لە دەرەوەیە لە سروشتایە یان خۆت بۆ نمونە بینایەکە هەر شتێک لە دەرەوەیە کە باران لێ ئا باران ئەو ترشەی کە تیایەتی کارلێکی لەگەڵ ئەکات و تێکی ئەیان جا پەیکەریش یەکێکە لەوانە بەڵام بڕۆنز تەنها ڕەنگەکەی ئەگۆڕێ یانی ملمەسەکەی پەیکەرەکە خۆی لێی تێک ناچێ بەس ڕەنگەکەی ئەویش تازەکردنەوەی هەیە جارێکی تر بە کۆمەڵێک مەوادە چاک ئەکرێتەوە بەڵام fiberglass بۆیاخە کرێ زۆر جار ڕەنگی لەسەر دانێ ئەم ڕەنگە هەڵ ئەیا بە گەرما و بە سەرما بڵێین وەکو بۆیاخەکەی لێ ئەبێتەوە بێ ساڵانە هونەرمەندەکە نۆژەنی کاتەوە ئیتر ئەو شوێنەی کە پەیکەرەکەی لێ جاری وایە پارە بودجەی بۆ تەرخان ئەکەن کە نۆژەنی کاتەوە جارێ هونەرمەندەکە لەسەر ئەرکی خۆی نۆژەنی ئەکاتەوە. مامۆستا پەری جەنابتان کە ماستەرتانە لە پەیکەرسازیە بەدواداچوونێکی خۆتان لێکۆڵینەوەیەکی وردی خۆتان هەیە لەسەر ئەوەی پەیکەر گەشتیار ڕاکێشێت؟ ئێستا خۆ زۆر وڵات هەیە بۆ نمونە باسی هەندێک وڵات ئەکەن ئەڵێن شاری بڵێم ئیتاڵیا فەڕەنسا هەندێک وڵات هەیە ئەڵێن کە گەشتیار ئەچێ ئەوەندە چاوی بە پەیکەرەکەوێ تێڕامێنە لەم پەیکەرانە. یانی پەیوەندی بە ڕاکێشانی گەشتیاریشەوە هەیە؟ من وەکو لێکۆڵینەوە لێکۆڵینەوەم نەکردووە لەسەری بەڵام بە تەئکید بە تەئکید پەیوەندی زۆر زۆرە بۆ نمونە کە. بچیتە ئیتاڵیا ئەو شارە بینی هەمووی پەیکەر یاخود فەڕەنسا کۆمەڵێک وڵات ئەچیت سەرنج ڕاکێشە خەڵکی لە هەموو جیهانەوە ئەچێ بۆی بەڵام بەڕاستی لای ئێمە نا پەیکەرێک نییە کە بڵێی خەڵک بە تایبەت دێت بۆ سەیری ئەو پەیکەرە من زۆر جار ئەڵێم پەیکەرەکانی ئێمە وەکو ڕازاندنەوەیەکی بەسیت بەکاری هێنن یاخود وەکو ڕازیکردنی بۆ لە ئێستا بە تایبەت دوای لێهاتوو یاخود شەهیدێک یان مامۆستایەک شتێکی لاتویان دکتۆرێکە زۆر باش بۆ مردووە پەیکەر بەس بۆ ئەم کەسایەتیانە دروست دەکرێت یعنی چەنەها کارەسات لەم وڵاتەیا ڕووی یاوە تا ئێستا نەکراوە بۆ نمونە ناو سلیمانیە بۆ هیچ کارەساتێک مۆنۆمێنتێ دروست نەکراوە ئێمە فێری ئەوە بووین بۆ نمونە ئەگەر لە هەڵەبجە کارەساتێک ڕوویاوە مۆنۆمێنتەکە بەس لە هەڵەبجەیا دروست ئەکەین لە گەرمیان ئەنفال کراوە لەوێش ئیشەکەی بۆ ئەکەین نا ئەکرێ لە سلیمانیا مۆنۆمێنتی هەڵەبجە هەبێت ئەو ڕووداوە لە کوردستانا ڕوویا قەیچەکە با لە هەولێر بێ مۆنۆمێنتەکەی لەوێش هەبێ با لەوێش هەبێت بەداخەوە کەمتەرخەمین لەو ڕۆ هەم هەم هونەرمەند هەم لایەن دەسەڵاتیش. جا هەندێک جار بەدەر لە پۆرترێتەکان ئەوانەی کە سیمای کەسەکانە، کەسە دیارەکان، ئێمە بوارێکی پەیکەرسازیشمان هەیە ئەوەی کە مەعنایەک و با بڵێین لە ڕاستیا سیمبۆلێکن ئەم پەیکەرانە و خوێندنەوەیەکی پێویستە. تا چەند ئەبێ ئەم پەیکەرە کە تۆ بینیت تا ڕادەیەک لە پەیامەکەی تێبگەی مەبەست چیە، ئێمە هەندێک لە پەیکەرەکانمان کە تۆ سەیری ئەکەی پێویستت بەو لەوحەی تەنشتێتی بزانی باسی چی ئەکا، ئەم نەخوێندنەوەیە ئایا بەشێکە لە جوانی کارەکە یان نە، پەیکەر لەبەرئەوەی کە تۆ ئەو کەرەستەی کە پێ دروست ئەکەی جیاوازە لەگەڵ بوارەکانی تری هونەرا ئەبێت خوێندنەوەکەی ئاسانتر بێ. بەپێی هونەرمەندەکە شێوازی ئیشکردنەکە ئەگۆڕێ لەبەرئەوەی ئێمە ستایلی ئیشکردنمان زۆرە ڕێبازی هونەری بۆ ئیشکردنی پەیکەرسازی بێ یاخود هەر بەشێکی تری هونەر بێ زۆر زۆرن بەس هونەرمەند خۆی هەڵبژاردنی ئەو ڕێبازە ئەکا کە ئەیەوێ تەعبیر لەو شتە بکا لەو فکرەیە بکا کە خۆی هەیەتی زۆر جار ڕێگەی زۆر ئاڵۆز ئەگرنە بەر کە بینەر سەیری ئەکا لێی تێناگات بەڵام وەکو ئەوەی کە بڵێین ئیشی حوڕ لەسەر جادەکانمانە هەبێ لە شەقام و گۆڕەپانەکان کەمن لە پارکی ئازادیە کۆمەڵێکمان هەیە یەکێک لەوانە پەیکەری خۆشەویستی بوو هی بەڕێز زاهیر سدیق بوو کە لەلایەن خەڵکەوە سووتێنرا یانی ویستم باسی ئەوە بکەم بە تایبەت کە خەڵکیش لە پاراستنی پەیکەرەکانە زۆر جار بەشداری ناکات یان ئەیشێوێنێ. ئەی خەڵک لە پەیامی پەیکەرەکان تێئەگا؟ زۆر جار لە پەیامەکە تێناکەن بە تێناگەن یانی سووتاندنی ئەو پەیکەرە لە بەشی سەرەوەی دوو پۆت دوو فیگەرەکە ماچ کردن هەبوو خەڵکەکە تێنەئەگەیشت لە پەیامی ئەمە سووتێنرا. دواتر هونەرمەند دروستی کردەوە هەمان پەیکەر. یانی بە کورتی بڵێم هەم خەڵکی ئێمە جوان ناتوانێ لە پەیامی هونەر بگا لە پەیامی پەیکەرەکان بگات و ناشتوانێ هاوکار بێ لە پاراستنی. زۆر جارە بینین بە سپرا پەیکەرەکان ئەنووسێ ئەینووسن ناشرینیەکەن یاخود بەشێکی لە پارکی نالی پەیکەرێکمان هەبوو شکێنرا لەلایەن خەڵکەوە بە چەکوش شکێنرابوو. یانی ئەم حاڵەتانەشمان هەیە کە خەڵکیش هاوکار نییە زۆر جار. بە پێی ئەوەی کە ئێمە ئێستا تا ڕادەیەک تۆزێک لە وەرگرتنی بابەتە هونەرییەکانەوە بە حەزەرەوە مامەڵەیەکی لەگەڵا ئەکەین، ئەوەنەش کە جەنابت لە نموونەکانا باست کرد، ئایا پێویستە کا هونەرمەند لەم کاتانەیا کە پەیامێکی بۆ نموونە وەک خۆشەویستی باس ئەکا لە کارە هونەرییەکە، ئەبێ تۆزێ حەزەری تیا بێت یەعنی لەگەڵ کۆمەڵگایە بابەتەکەی بگونجێنێ یان نە؟ چون ئێمە هەندێک لە هونەرمەندانمان هەیە ئەڵێت نابێ لە کاری هونەریا سانسۆر هەبێت ئایا لات وایە ئەبێ ئەو ئازادی و سەربەستیە هەبێت کۆمەڵگا خۆی بۆ ئامادەکا یان نە هونەرمەندەکە خۆی هەڵبا تۆزێک هاوتەریب بکاتەوە لەگەڵ بۆچوونی کۆمەڵگایا؟ بەڕاستی بۆ هونەر نابێ سانسۆر هەبێ ئەبێ ئازاد بی بە ئازادی تۆ بیروڕای خۆت دەربڕی لێمە لە وڵاتێکان ئەبێ ئازاد بین ناکرێت تۆ لە هونەرە قەتعی شتەکان بکەیت نەتوانی دەری ببڕی من بۆ خۆم کار لەسەر جستەی ئافرەتەکەم بەبێ سانسۆر ئیشەکەم جستەی ئافرەتی تر بە هەموو شێوەکانی جوان جستەی ئافرەت دەرەخەم پیرۆزی جستەی ئافرەت دەرەخەم قبوڵ کراوە بەشێکی زۆر بەڵام وەکوی دابنرێن ناو شەقام و ئەوانە نا تا ئێستا نەمتوانی ئەوە دانێم بەڵام پێشەنگای پێشەنگام کرۆتەوە یاخود لە زۆر تازترین پێشەنگام لە هاوبەشی لە بەغداد بوو کە قبوڵێکی زۆر جوانی هەبوو حتا سوپاسناموشتیشیان بۆ گەڕاندمەوە یعنی بەشێکی باش قبوڵ ئەکرێ بەڵام وەکۆی لەسەر جادەکان دابنرێت تەسەور ناکەم بەو شێوەیە قبوڵ کرێ هونەرمەندی ئێمەش ناچار بۆ بەشێک ئیشەکانی سادەتر ئەکاتەوە یاخود وای لێکا کە بگونجێ لەگەڵ خەڵکە بەس بەڕاستی هونەر ئەبێ ڕاستگۆ بێ ئەبێ ڕاستگۆ بێ لە دەربڕینەکانا یاخود لەو شتێک کە دروستی ئەکا بێ تۆ ڕاستگۆ بی ناکرێتەوە شتێکت ئەوێ دروستی کەی لەبەر خاتری کۆمەڵگا تۆ بە نەوعێکی تر دروستی کەی پەیامی ڕاستی تۆ ناگا. لە بیرۆکەکەی ئەو خاوەن تەبعەن لێدان ئەبێ لەو بیرۆکەیە. خاتوو پەری وەکو دواین پرسیاری من لە سەرەتای قسەکانیشتا ئاماژەیەکت پێ کرد بەڵام هەر دەمەوێت بیکەم بە پرسیارێک کە ئەچیتە هەندێک وڵات پەیکەرە بچووک کراوەکان کە هەن بۆ نمونە ئیتر پەیکری بچووک بچووکن. بۆ یادگاری لە وڵاتەکەی کڕی. هەڕەمەکانیان بچووک کردووەتەوە ئەیفرۆشن پارەی پێ پەیاکەن. بۆ نموونە ئەچیتە هەر وڵاتێک تورکیای دراوسێمان، ئێرانی دراوسێمان، یانی زۆر پەیکەر هەیە دەتوانی بە بچووکراوەی بیکڕیت و لە گەشتەکانتا بینی تۆکو یادگارێک لەگەڵ خۆتدا بێ. خۆ ئەمەش هەر حسابی کاری هونەری بۆ ئەکرێ بێگومان وا نییە؟ پەیکەر توانیوێتی بۆ هەندێک لە پەیکەرساز لە کوردستاندا بێ بە پیشە، داهاتی لێوە بدەست بخات؟ هەمانە لەو جۆرە کارە وردانە؟ پەیکەر با بە عام باسی کەم هونەر هونەر بۆ هونەرمەند نەبۆتە پیشەیەکی یانی بژێوی ژیانی دابین کە هەموو هونەرمەندەکانی ئێمە ئەگەر بە دەگمەن هەبێت ئەبێ ئیشێکی تری هەبێ یان فەرمانبەر بێ مامۆستا بێ هەر ئیشێکی تری هەبێ ئینجا لەگەڵ ئەمەشا هونەری خۆی بکات زۆربەمان بەو شێوەین بەڵام وەکو پیشە بڵێ ئێمە چەنەها شوێنمان هەیە ئیشی پەیکەرسازی تیاکرێ بۆ نموونە خۆمان مەعمەلێکمان هەیە ئیشی پەیکەرسازی تیاکەن یەکێک لەوانە کە کردمان منارەی هەولێر بوو من خۆم دروستم کرد منارەکە بەم قەبارەیە دروستمان کرد دواتر ئیتر نێرا بۆ ئەو شوێنەی کە پێویست بوو کە قاڵ بکرێت و لێی بفرۆشێ یاخود کۆمەڵە ئیشی بچووکتر دروست کراوە قەڵای هەولێرە قەڵای شێروانێ بە بچووکی دروست کراون بەڵام وەکو پێویست نین بەو شێوە بڵاو نەبۆتەوە کە خەڵکی ئێمە بۆ نموونە ئەچیتە ماڵی ئەوروپیەک سەلاجەکەی هەموو بۆ نموونە برجی بیزایە یاخود کۆمەڵێک زۆر لەو ئیشانەیە بەس لای ئێمە زۆر زۆر کەمە ئەمە نەکراوەتە پیشەسازێک بەم شێوەی ئیشی لەسەر کرێ بەپێی داواکاری مەسەلەن کەسێک داوای ئەم شتە ئەکات لەسەری بۆی دروست ئەکەیت بەو شێوەیە تەواو. بەڵێ خاتوو پەری عەبدولواحید ماستەر لە پەیکەرسازی سوپاس بۆ ڕوونکردنەوەکانت دەستت خۆش بێت ئەمەش خەمێکی تر بوو باسمان کرد هیوادارین ئەم خەمانە نەمێنن یانی ئێمە وەکو خەم باسیان ئەکەین بەڵام دیاردەن لە کۆمەڵگاشدا و بەشێکی پەیوەندی بە خۆشمانە وەکو خاتوو پەریش باسی کرد پیسکردن و سپراکردن و شکاندن و پاراستنیان هەموو لە ئەستۆی ئێمەدایە.